ڕێکەوتی 24 خاکەلێوە دایە ئایشە قادری دایکی دوو شەهیدی ڕێگای ئازادی کوردستان و هاوسەری کاک مستەفا خدری خەڵکی گوندی سیوج لە ناوچەی مەیدانانی بانە لە تەمەنی 75 ساڵیدا ماڵاوایی لە ژیان کرد. دایە ئایشە دوو کوڕی پێشکەش بە بارەگای نیشتمان کردووە و لەو ڕێگایەدا یانی پاکیان بەختی ئازادی کوردستان کردووە. شەهید حەسەن خدری ناسراو بە حەسەن سیوچەیی لە ساڵی 1347 هەتاوی لە گوندی سیوچی بانە لەدایک بووە. ناوبراو دوای پەیوەندی بە حیزبی دیموکراتی کوردستانی ئێران و پەیوەستبوونی بە ڕیزی هێزی پێشمەرگەی کوردستان لە مەترسی خەبات بۆ گەل و نیشتمانەکەی لە پلەی تەشکیلاتی وەکو کادری دەرەجە چوار پێئەس پێدراوە حیزبیەکانی بەڕێوە بردووە. دەرەنجام شەهید حەسەن لە ڕێکەوتی 29 خەزەڵوەری 1368 هەتاویدا لە دەرگیریەکدا دژی ڕژیمی ئێران لە ناوچەی سەرشیوی سەقز تێکەڵ بە کاروانی نەمران بوو. هەروەها کوڕێکی دیکەی دایە ئایشە بە ناوی شەهید جەعفەر خدری لە ڕیزی پارتی کرێکارانی کوردستاندا لە ناوچەی بانە شەهید کراو تێکەڵ بە کاروانی سوورخەڵاتان بوو. تەرمی دایە ئایشە لە زەیدی خۆی بە خاکی پیرۆزی کوردستان ئەسپێردرا. حیزبی دیموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵە و کەسوکاری ناوبرەو دەکات و خۆی بە هاوبەشی خەمیان دەزانێت.